خوێنکارانی بەڕێزم کاتان باش لەموانەیەدا لە سەنڕایزی پۆلی 12 دەسەکەین بە شەرحکردنی هەندێک بابەت لە یونیتی 4 لەگەڵ بڵین ڕیدین و ئیپیسۆد و ئەکتیڤیتەکەی واتە کتێبی خوێنکار. سەرەتا بە چەند پرسیارێک دەست پێەکەین کە لە ڕیدینەکایە لەرە هەندێک جارم پرسیارامە نووسیوە لە هەنێک شوێنی تریش دووبارە بۆتەوە. بۆ نمونە لە یونیت تاسکی ئەوەی ئازاد قادر ئەم چەند قسەیە کراوە لێرە. Oh, look at the lies you know. People like me only really see New York when we show visitors round. ئەم پرسیارە هیچ کام لەمانام قسەیان نەکردووە، نە پارێزگاری نیویۆرک کردوێتی، نە گەشتیارێک کردوێتی، نە کەیڕێڵی کردوێتی، وادڵی نەنۆڤدم. I like to ask this. Roughly, how big is the population of Iraqi Kurdistan today? ئەم پرسیارە کە ئەکرێت ئەڵێ حەزەکەم پرسیارەوە بکەم how big is the population of Iraqi Kurdistan today؟ کام ڕۆژماری دانیشتوانی کوردستانی عێراق چەندە؟ A member of Azad's audience. ئەمە یەکێک لە ئەندامانی بەشداربووەکانی کۆنفرانسەکەی ئازاد وتی. What? You mean we have waited 3 hours to get here and we can't even go up inside the stages anymore? ئەمە گەشتیارێکم قساکات. دوای ئەوە your discussion this week will help to shape the future of your world. So let me just say again that New York offers you a huge welcome. ئەمە قسەی پارێزگاری نیویۆرکە. Welcome back Azad. Now I'd like you to give you our English class a short presentation on your experience in New York. کاتێک ئازاد دەگەڕێت و مامۆستاکەی داوای لێکا کە پێشکەشکردنیەکی کورتکە لە پۆلەکە، ئەمە کە ڕێڵی یامەڵین کەیت ڕێڵی قسەکەی پێڵە کە مامۆستاکەیەتی. The Empire States Building was opened in 1931 and it is. ئەمە لاڵبژارنەکان ئاکرێت یەک پرسیاریان بێ ئەکرێت دوانیان بێت لەرە ئەیوسی ڕاستە بەڵام زانین بۆچی. and it is 102 floor 102 قاتە and 1740 meters ئەفو میتر نییە ئەمە فیتە بابیکەین بە فیت کە 1740 پێ بەرزەکەیەتی. I want کەواتە ئەیوسی ڕاستە بڵین وەڵامی دی ڕاستە. I want to ask this roughly how big is the population of Iraqi Kurdistan this. ئەمە لە پێشەوتمان هەندێک تیا دووبارە بێتەوە یەکێک لە ئەندامانی بەشداربووی کۆنفرانسەکەی ئازاد ئەم پرسیارەی کرد. The World Youth Conference in Manhattan and it was opened by a speech by the mayor of New York. لە شاری مانهاتن کرایەوە لەلایەن وتەیەکی پارێزگاری نیویۆرکەوە. The title of first conference is Action for a Better World. ئەمە تایتڵ یەکەم کۆنفرانسە Action for a Better World. The title of Azad's first presentation. بەڵام ئەمانەڵێ تایتڵی یەکەم پێشکەشکردنی ئازاد Building the New Kurdistan. Building the New Kurdistan. The second presentation of Azad's Qadr at the Youth Conference was دووهەم presentation دووهەم پێشکەشکردنی ئازاد لە کۆنفرانسەکە چی بوو؟ Oil and Water Resources in the Middle East. Oil and Water Resources واتە نەوت و سەرچاوەکانی نەوت و ئاو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. Azad Qadr was asked by his English teacher to داوای لێکرا کە چی بکات لە مامۆستاکە give a short presentation about his visit to New York. ئەمە کاتەوە لە پۆلەکە داوای لێ کرد short presentation واتە پێشکەشکردنی کورد دەربارەی گەشتەکەی لە نیویۆرک پێشکەش بکات. The World Youth Conference was opened by the mayor of New York. خوێنکاری خۆشت ئەگەر لێرا بۆ نمونە لە جاتی opened closed بێت هەر بە قسەی پارێزگاری نیویۆرک کرایەوە بە قسەی پارێزگاری ئەوش بە وتەیەکی ئەو کرا بە وتەیەکیش داخرا.
over 2,000 young representatives and the conference discussed on all the following: action for a better world and development in every country. Panza, the World Youth Conference program was called Action for a Better World and Development in Every Continent. Stella was person who showed Azad round. أو كسي كلاقل Azad أقرأ شو Stella بو. I am pleased that you are talking about Kurdistan later on. This was said by أمقسيا كالي خوشحال دوای دواتر دربارەی کوردستان قسە کردووە کەی ڕێلی واتە مامەساکەی پێڵێ. When Kayreli said, "It's great you will be speaking for Kurdistan later on," she means the speech of Mayor of New York, Azad's discussion about this visit to New York, Stella's plan to visit to Kurdistan, Azad's discussion about oil and water resource in the Middle East. دوای ئەوە 19 Azad Qadir couldn't visit while he was in New York. Azad Qadir ناتوانین سەردانی پەیکەری ئازادی بکەن Statues of Liberty کە لە نیویۆرک بوون لەگەڵ ستێلا نەیتوانی سەردانی پەیکەری ئازادی بکە. دوای ئەوە Azad Qadir and Stella visited together the Empire State Building. بەڵام دواتر هەردووکیان لەگەڵ ستێلا سەردانی کوێیان کرد؟ سەردانی Empire State Buildingiان کرد. The Empire State Building was the tallest building in the world for over 40 years. ئەگەر من بە ژمارە نووسا بوو 40 یانە بنووسین واتە بۆ زیاتر لە 40 ساڵ بە بەرزترین بینە لە جیهاندا مایەوە بەڵام ئێستا نا. واتە لە 1930ەوە هەتاوەکو 40 ساڵ بەدواوە. Azad's teacher asked him to give a short presentation on his experience in New York. ئەمانەش هەر کۆمەڵێک تقریبا شتی دووبارەی تیا لێرە نووسیمە بە کورتکراوەیی بۆ نمونە Saturday evening Azad arrived in New York. Saturday evening Azad گەشتە نیویۆرک. Sunday afternoon visited Central Park. لە ئافتەرنونی سەندەیە چی کردە visited Central Park سەردانی پارکی ناوەندی کردەوە. Monday 9:30 a.m. conference was opened by the mayor by the speech of Mayor of New York. Monday 9 a.m. Tuesday 2 p.m. Presentation to the conference. Thursday trip on the Staten Island Ferry. Thursday trip on the Staten Island Ferry. Thursday evening visit to Empire State Building. Azad and Stella go up the Empire State Building Thursday evening. ئەوە لێرە شاکەڵ نووسیمانە Thursday evening سەردانی Empire State Building یان کردو لە شەهەمان شت دووبارە بۆتەوە Azad و Stella بە Empire State Building سەرگەوتن دەکات لە Thursday evening کە هەمان ئەوەیە. Azad visits to Central Park Sunday afternoon لێرەشا بە هەمان شێوە Sunday afternoon visit Central Park. Azad and Stella caught the Staten Island Ferry Thursday afternoon لێرەشا بە هەمان شێوە ئەوەمان هەیە Thursday afternoon هەکەمان بۆ نووسیوە. Azad presentation to the conference Tuesday afternoon. دوایەوە کۆمەڵێک پرسیار وەڵامی ترمانەیە. The organizers kept asking, so I agree. I agree کە Azad دەڵێ I agree لێرە ئەڵێ here means Azad said yes. ئەڵێ I agree واتە ڕازیم to doing another presentation بۆی کە پێشکەشنی تر پێشکەش کات. So there is too little time to prepare here means on time is short to get the presentation ready. واتای ئەم شکڵە there is too little time ئەمەیە ئەڵێ means خوێنکاری خۆشت کە لێرە ئەڵێ means یعنی ئەم قسەی کە لە دوایە نووسا بۆ نمونە ئەمە نووسراوە واتای ئەمەی پێشەوەی لە دوای مینەکە واتای ئەوەی پێشەوە واتە means بە واتای ئەمە دێت کە لێرە ئەڵێ there is too little time to prepare means واتە چی کاتێکی کورتیە بۆ پێشکەشکردنی کە خۆی ئامادە بکە. سێم I am pleased you are enjoying things here.
ئەم وشەیە ئەم قسەیە ئەڵێ I am pleased you are enjoying things خۆشحاڵم بە بەوەی کە خۆشیتان لە شتەکان بینیون it means on you are enjoying yourself and having a nice time. چوارم had a great view as we sailed past here دیمەنێکی جوانێ بوو کە لە نزیکەوە پێ هاتیە واتەی چی on Stella and Azad saw the Statues of Liberty clearly as they went past it. Answer ئەمان ئانسەرێکی ترە Rosa Gomez was live we live in a global community here means ئەم قسەی Rosa Gomezە we live in a global community here لێرەدا ئەم قسە واتای چییە ئەڵێ all people and nations of the world are linked and connected as if in one sea of community. خوێنکاری خۆشەویست لە ئیمتیحانە بۆ نمونە لەوانەیە بڵێ we live in a global community ئەم قسە هیچیە بڵێ Rosa Gomezە یاخود دەڵێ all people and nations of the world are linked and connected as if in one sea or community هەر قسەی Rosa Gomezە لەبەر ئەوەی ئەمەی کە ئێستا دیاریم کردووە بە سوور هەمان مرادیفی ئەم قسەیە ئەکاتەوە هەمان مرادیفی ئەم قسەیە ئەکاتەوە با بە خەتێکی سەوز دیاریکەین ئەمەیان بەشین دیاریکەین we live in a global community لێرە داواتای ئەم قسەیە I am happy you will be doing New York means ئەم قسەیان لێرە واتای چییە ئەمەشیان با بە خەتێکی سوور دیاری بکەین لێرە دامباتای Kay really is happy Azad is going to visit the famous place in New York ئەمە واتاکەیەتی کە مامۆستاکەی خۆشحاڵە کە ئازاد لەوێش سەردانی شوێنە بەناوبانگەکان ئەکات بە خەتێکی شین بێ ئەمیش سێهەمیان what is side means on the view from the Empire State Building is extremely impressive and beautiful ئەمە سێلام قسەی کردووە هەڵە چ دیمەنێک کاتێکە لێوە سەیری شارەکە ئاکەی what were the names of three hostels that Azad concerts شوێنی حەوانەوەی ئازاد کە دەستنیشانی کرد سێ ئوتێل بوو کامانە بوون ئانسەرەکان The Big Apple North Park Hostel A1 Hostel ئەم سیانە زۆر گرنگە ئاگال لێبێ ئەمە ناوی ئەو سێشوێنەیە کە ئازاد لێ ئەمێنێتەوە بۆ حەوانەوە کە لە هەر سێشی نامێنێتەوە بەڵام ئێستا خۆی سیان هەڵەبژێرێ بەڵام دانێکیان هەڵەبژێرێ لە ئەخیرا The Big Apple North Park Hostel لەگەڵ A1 Hostel Big Apple Hostel بە ئەمەژەر هۆستڵێکی بۆ زیادکەین لێرە Hostel. Number 2 What points about the hostel did Azad think about لە چ خاڵێکە ئازاد بیری لەو میوانخانە ناکردەوە بۆ چی و چی بیرە کردەوە ئەڵێ what points واتە بۆ چەند خاڵێک بۆ چەند شتێک ئازاد بیرە کردەوە ئایا کامیان هەڵبژێرێ یان کامیان هەڵنەبژێرێ answer the cost واتە تێچوو the facilities واتە ئەو کاراسانی لی فراهم کراوە پێداویستانی کە لێتی the distance and how popular the hostel were و مەسافەکەشی کە لە شوێنی کۆنفرانسەکەەوە دوور بوو و ئایا ئوتێلێکی چۆنە کەواتە ئەم سێ وەڵامە زۆر گرنگە ئەگەر وتی ئازاد لە چ ڕوویەکەوە ئوتێلەکانی هەڵەبژارد و بەدڵی بوو which is the most expensive of the hostels کام لەو ئۆسڵانە کام لە ئوتێلانە گریانترینیان بوو is the Big Apple cheaper or more expensive than the A1 hostel ئەڵێ ئایا Big Apple hostel هەرزانتر بوو یان گرانتر بوو لە A1 hostel why Azad probably choose the Big Apple hostel بۆچی ئازاد Big Apple hostel هەڵبژارد because ئەمە وەڵامەکەیەتی it was cheap and near the conference building to stay in ئەمە خوێنکاری خۆشەویست تۆ ئەتوانی ئەگەر ئەو وەڵامە تاوانش نەبێت یعنی خۆی سێ وەڵامەکەی کەوتمان کۆس واتە تێچوو فاسیلیتیز لەگەڵ دیستانس ئەوە زۆر ڕاستە ئەمەش تقریبن هەر ئەمە ئاگرێتەوە
Why Azad decided against the other hostels? بۆچی ئازاد بڕیاری دا کە ئەوانی تر هەڵنەبژێرێ. Probably decided against the A1 hostel. بڕیاریا کە A1 hostel هەڵنەبژێرێ partly because بەشێکی لەبەرەوەی چی it was too expensive. بەشێکی لەبەرەوەی زۆر گران بوو and partly because it was too far. بەشێکی لەبەرەوەی زۆر دوور بوو لە شوێنی کۆنفرانسەکە. هەندێک ئانسەری ترکامە لە کتێبە هەیە ئەتوانی بۆ ئەو شتانە بۆ ئەم پرسیاری هەڵبژارنی ئوتێلە وەڵامی بدەیتەوە پێی. The Big Apple Hostel has the best facilities. Big Apple Hostel وی کە ئازادی لێمایەوە باشترین خزمەتگوزاری هەبوو. The facilities in the A1 hostel weren't as good as North Park Hostel. بەڵام ئەو خزمەتگوزارانەی کە لە A1 hostel بوو بەقەت ئەوەی North Park Hostel باش نەبوون. In fact, the A1 hostel had the worst facility. لە ڕاستیدا A1 hostel خراپترین خزمەتگوزاری هەبوو. The Big Apple Hostel was the nearest hostel to the conference. بەڵام ئەمە کە ئازاد لێمایەوە Big Apple Hostel نزیکترین هۆستل بوو نزیکترین وتێل بوو لە شوێنی کۆنفرانسەکەەوە and the other two hostels were further away. بەڵام دوانەکەی تر A1 و North Parkەکە دوورتر بوون. The A1 hostel was the further hostel of the three from the conference. بەڵام A1 hostel دوورترینیان بوو یعنی لە دوانەکەی تر زۆر دوورتر بوو لە کۆنفرانسەکەەوە. خوێنکاری ڕۆی ئەمانە هەمووی زۆر گرنگن. The North Park was the most popular hostel. The Big Apple was more popular than the A1 hostel. In fact, the A1 hostel was the least popular hostel. ئەمانە پەیوەندی شەر بە پلێ بەراوردی وەکو گرامەر superlative comparative. I think Azad probably chose the Big Apple. ئەڵێ پێم وایە ئازاد ئەمە وەڵامی تراڵی پێم وایە ئازاد Big Apple Hostel بژار mainly بە شێوی سەرەکی لەبەر چی it wasn't as expensive as the North Park واتە بەقەت North Park گران نەبوو because it had the best facilities چاکترین خزمەتگوزاری هەبوو it was closer to the conference center than the A1 hostel و نزیکتر بوو لە کۆنفرانسەکە لە شوێنی کۆنفرانسەوە لە A1 hostel and it was the most popular of the three hostels. ئەم کۆمەڵە جوابە ئەمە جوابێکی تر لێرە ئازاد probably decided against the A1 hostel بۆچی بڕیاریدا A1 hostel هەڵنەبژێرێ partly because it had the worst facility سیرکە لە Big Apple hostel ئەڵێ بۆچی هەڵیبژار ئەڵێ it had the best facility بەڵام لەمایانە ئەڵێ it had the worst facilities ئەمەی A1 hostel partly because it was the furthest from the conference لەبەرەوەی دوورترین بوو لە کۆنفرانسەکەەوە وبشيتري partly because it was the least popular of the three hostels. ئپیسۆدی 4 چەند وەڵامێکمان هەیە بۆ ئپیسۆدی 4 لێرە کە هەمووی هەڵبژاردنە و لە مەرزەمەکە شاتیایەتی The seller asked to sing them a song. یەکێک لە دەریاوانەکان داوای لە Long John Silver کرد کە گۆرانیشیان بۆ بڵێ. The song that Silver sang carried Jim back to Admiral Benbow. ئەو گۆرانەی کە سیلڤەر وتی جمی جێڕایەوە بە خەیاڵ بۆ چووە بۆ میوانخانەی ئەدمیرال بینبۆ کاتێک کاپتنی لێ بۆ گۆرانەیەوت. When Long John Silver started to sing on board Hispaniola, Jim remembered the Admiral Benbow and Captain Bill. هەمان پرسیارە بەڵام سیغەکەی گۆڕاوە. چوارەم During the voyage, Mr. Arrow was worse than Captain had feared because لەماوەی گەشتەکەدا Mr. Arrow زۆر لەوە خراپتر بوو کە کەپتان لێ ترسا. بۆچی؟ He had no control over the crew. People did what they like. هەردووچیان ڕاستە لەبەرەوەی کۆنترۆڵی بەسەر دەستەکەدا نەبوو و خەڵکانیش چیان پێ خۆش بە ئەیان کرد. After a day or two of the voyage, Mr. Arrow began to act like a man who was drunk. دوای ڕۆژێ لە دوو ڕۆژیان لە گەشتەکە Mr. Arrow و کەسێکی سەرخۆش ڕەفتاری دەکرد. When at one dark stormy night, Mr. Arrow disappeared and not seen again. لە شەوێکی زریان و تاریکدا Mr. Arrow دەرنەکەوتەوە دیار نەبیندایەوە وە کەسیش نە سورپرایز بوو نە سەرسام بوو نە پێی ناخۆش بوو. Silver's parrot named after famous pirate Captain Flint. واتە پارۆت واتە
بە بەغاکە یان تووتیەکەی سیلڤەر بە ناوی پایرەت کاپتن فلینتەوە ناوی نابوو. The parrot used to say پارۆتەکە بڵێن تووتیەکە هەمیشە چی توی piece of eight. One evening when Jim had finished work, went up on the deck to get an apple. ڕۆژە جیم کە کاتە ئیشی تاواکە چوو بەشی دواوی کەشتێکە بۆی سێوێک to get an apple. سێوێک بدۆزێتەوە بیخواوە لای بەرمیلەکان. In the apple barrel, Jim must have fallen asleep because لەناو بەرمیلی سێوەکانە جیم کەوتە خەوێکی قوڵە یان خەوی لێکە. بۆچی؟ of the gentle movement of the ship. واتە کەشتەکە کاتێ ئەڕۆیشت و جوڵەی هێواشی کەشتێکە وای لێکرد لە بەرمیلەکە خەوی لێ بکە. When Jim woke up in the barrel, he heard someone speaking who was Long John Silver. کاتێک کە جیم لە ناو بەرمیلەکە خەوی لێکەوتە بوو کەسێک هات پاڵی دا بە بەرمیلەکە و دانیش بە تونی دوایی کە قسەیەکی لەبەر خۆی سەری کرد Long John Silverە. Dick was the youngest man on the ship. ئەگەر لە ئیمتیحانە بۆ نمونە دیگ نووسرا بوو کە نووسا was the youngest man of the ship هەڕاستە یان ئەڵێ بۆ شای was the youngest man of the ship واتە گەنجترین پیاوی کەشتێکە چێ بوو دیگ بوو. When Flynn was the captain, کاتێک کە فلین کاپتن بوو the one-legged man was a shipmate. چواردە Silver's plan for future was پلانی سیلڤەر چی بوو بۆ future بۆ داهاتوو selling the spyglass by his wife وتێلی spyglass بفرۆشە لەلایەن ژنەکەیەوە and meeting her somewhere away from Bristol و دواتر لە شوێنێکی دوور لە بریستۆل ببینێت. Jim discovered Long John Silver's future's plan when he was hiding in the apple barrel. کەی جیم ئەم پلانی فرۆشتنی وتێلەی جیمی لۆنگ جۆن سیلڤەری بۆ دەرکەوت کاتێ لە بەرمیلەکە ئەو خەوی لێکرد و هەستا و بە قسەکانی ئەو خەبەری بووە لە پلانەکەی بۆ دەرکەوت. Silver didn't want to attack the squire and the others right now. بۆچی سیلڤەرنی هەرێستا پێش کاتە سەر ئاغا ئەوانی تر لەبەر چی؟ The captain was an excellent sailor. ئەمە هۆیەکیان کەشتیوانێکی باش بوو کاپتن. The doctor and the squire had the map somewhere secret. و دکتۆر و سکوار دکتۆر و ئاغاش نەخشەکان لە شوێنێکی نهێنی شاردبووە کەواتە هەردووشان ڕاستە. The captain showed Silver a map which was captain چ نەخشێکی پیشانی سیلڤەردا بوو a new copy of Billy's map without red cross and written notes. A new copy of Billy's map with every detail. ئەمەیان ڕاستە ئەمە دیتێڵەکانی لەسەر بوو بەڵام سەیرەکەی ڕێدکرۆسەکانی لەسەر نەبوو کەواتە ئەمەیان با بکەینەوە بەڕەش. هەژدا according to Silver's plan بە پێی پلانەکەی سیلڤەر he would بۆ شای if he finally found the treasure. Kill the men all and share the bad news. Give the map and the back spot. Sing the song and leave the anchor. Leave the men on the island or kill them. Nozda. After hearing Jim's story, the captain decided to go on the voyage. کاتێکە گوێی لە ئەم چیرۆکە بوو بڕیارێکدا نەبگەڕێتەوە نەشەکە بسووتێنە نە سیلڤەر کوژە بەڵام بڕیاردا کە بەردەوام بێ کەواتە وەڵامی ئەی ڕاستە. Dr. Livesey said that Jim can help us more than anyone because بۆچی وتی زیاتر لەم کەس دەتوانێت جیم یارمەتیمامدا the man liked him and he is good at noticing things. دەبەرەوەی خەڵکەکان خۆشیانەویست پیاوەکانتر خۆشیانویست و بە ئاگا بوو باش بوو لە دیاریکردنی تێبینیکردنی شتەکان. Jim felt
very worried, and this situation was very bad because there were only 7 out of the 26 who were honest on the ship. تەنها حوت پیاو لەبەری تەنها حوت پیاو مابوونەوە لەو 26 پیاوی کە لەگەڵیا بوون. Who said this? کێم قسەی کردووە؟ We must keep quiet and watch them all. ئەمە کاپتن سمەڵە دەم قساکات. I lost my leg at the same time that Pooh lost his eyes. Long John Silver ئەڵێ هەولوو کاتەی کە پوو چاوی لەدەستدا منیش قاچێکم لەدەستدا. Captain, you were right and I was wrong. I am stupid and I put myself under your order. ئەمە ئاغاکە بە کاپتن ئەڵێ من خۆمەکەمە ژێر فەرمانی تۆ من هەڵە بووم تۆ ڕاستی. But we are all sailors on board this ship. We don't need Smollett and others. ئەمە ئیزرائیل هاند ئەم قساکە ئەڵێ ئێمە هەمومان کەشتیوانین پێویستمان بە کەسی تر نییە لەگەڵمان بێت. خوێنکاری خۆشەویست دێنە سەر ئەکتیڤیتی بوو یونیتی 4 پێیجی 26 وانەی 1 و 2 کۆمەڵێک ئەم ڕاهێنانەی تایە کە ئاوا لێرا بۆ نووسینێتەوە ئازاد فلو پەیوەندی بە پریپۆزیشنەکانەوە هەیە. ئازاد فلو تو نیویۆرک ئەمە پریپۆزیشنی شوێنە تو بەکارێنین for the youth conference in Manhattan ئینیش کە ناوی شوێنە which continues all weeks from Monday to Friday کە ئەمەش ماخۆندۆ from to وتمان لە بینی from توە دوو کاتمانەیە یان دوو کاتژمێرە یان دوو ساڵمانەیە. His presentation was لەبەرەوەی کاتەڵێ at PM on Tuesday ئۆنی ژەگەر ڕۆژ بەکاردێ. The following day he also took part in a discussion about دەربارەی Middle East resources and he spoke for Iraq because he was very busy. خوێنکاری خۆشەویست ئەمە پریپۆزیشنەکانە کە لە یونیتی پێشووترا خوێندومانە لەتەکەیانی دووە خوێندومانە دوایێن دەدەینە سەر کۆمەڵە ڤێرب کە چۆن کراون بە ناون ثینگ بۆ نمونە speak ئەوێ بە speech develop بە development discuss بۆ بە discussion prepare بۆ بە preparation see بۆ بە sight. لە ئیمتیحانە بۆ نمونە پێتەڵێ ناون ثینگی speak چیە بزانین speech چە یاخۆ بڵێ ڤێربی سپیچە چی هاتووە بڵێ لە سپیکەوە هاتووە زیاتر لە ئیمتیحانە بەم شێوەیە دێتەوە. دوایەوە ناون ثینگمان هەیە نان پێرسنمانە ئاکشن بە کۆتایی ئۆ ئارکرا بە ئاکتەر پریزەنتێشن بۆ پریزەنتەر ئۆرگەنایزیشن بۆ ئۆرگەنایزەر بۆ نە ڕێکخراو بۆ ڕێکخەر ئەمانە لە یونیتەکانی پێشوە خوێنمان ئێستا دووبارەن تو بۆ بە تورست ئۆفیس بۆ ئۆفیسەر بە هەمان شێوە ناونمانێت چۆنە بێ بە ئەجێکتیڤ یوث ناونەکەیەتی یۆنگ بۆ بە ئەجێکتیڤ بۆ ناڵێم he is young واتە ئەو گەنجەوە ئەجێکتیڤە بەڵام ئەڵێم youth conference ئەوە لەیا بۆ بە ناون education بۆ بە educational center بۆ بە central business بۆ بە busy day بۆ بە daily. دوایەوە کۆمەڵ ئەجێکتیڤمان هەیە کە کۆتایی بە ing دێ و هەندێکمان هەیە کۆتایی بە ed دێ. interestingمان هەیە لەگەڵ interested amazingمان هەیە amazed لەگەڵ boring bored frightening frightened worrying worried. لە پێیجی 26 زۆر بە ئاسانی دیاریمان کردووە بۆ نمونە ئەم ڕاهێنانەی کە لێرایە وشەی دێڵیمانەیە لەگەڵ دەی دیسکەسمان لەگەڵ دیسکەشن تۆریسمان لەگەڵ تور. ئەم ڕاهێنانە کە خۆت لە کتێبەکەی خۆتا هەیە The New York Times is New York Times ناوی گۆڤارێکە is a daily newspaper واتە ڕۆژنامەیەکی ڕۆژانەیە and you will find it in the shops every day not every daily every day early in the morning. International leaders are meeting to discuss the problem of climate change. However, they do not agree about very much and their discussion are going to take a long time. If you are if you are tourists in New York, there are lots of different sites seen tour that you can join to 360. لێرە وشەی ئینترێستمانە ئینترێسین خوێنکاری خۆشەویست مەبەستی لەم ئەجێکتوانە کە بە ئیدی و یان بە ئایئنجیە جیاوازەکەیان چییە؟ بۆ نمونە ئینترێستت تۆی ئینترێستت منم ئینترێستت کەسەکەیە ئەڵێ are you interested in this program
No, it isn't very interesting. Let's turn off the TV. کەواتە interested بۆ نمونە کە ئەڵێی ناڵێ I am interested ئەڵێی I am interested بەڵام ئەگەر بڵێ فلیمەکەڵی the film is not interesting واتە interesting بۆ شتە بەڵام interested بۆ خۆتە گەڕێتەوە. دوای ڕاینانی ترمانم ڤۆکابولارانەی بەکاردێنی stop it and dead speech lecture ئەمانە هەمووی حلەکانێتی کە لێرە دامناوە لەسەر کتێبەکەی خۆت ئەتوانی بۆ نمونەڵم when Tara heard the noise outside she لێرە وشەی ئێمانێ ستۆپمانەیە بەڵام ئاگار لێ بۆ نمونە لێرە ستۆپی بۆ بێ هەر یەکسەر ستۆپ هەڵ نابژێت ئەبێ بزانی ئەم دەمی فرمانە لێرە چی دەمی فرمانە بە جۆرەی دەمی فرمانە ئەم ڤێربە کۆتایی گۆڕانکاری بەسەردەیە ناڵم when Tara heard ئەمە پاستە the noise outside she stopped speaking. دوایەوەڵم Tara ended her talk by saying that's all I have to say. Thank you for listening. ئەمە خۆت بەراوردی بکە و حەلەکانم لێرە داناوە ئەمە حەلەکانێتی کە لێرە دامانناوە توانین خۆت سکرین شۆتی بکەیت و سەستۆپم کردو لێرە دواتر خۆت بیت لە خوارەوە هەمووی حەلکە چونکە زۆرجار لە ئیمتیحانە هەر لەم بۆشایانە دێتەوە لە کتێبەکەی خۆتا سەیریکە. دوایەوە ڕاینانێکی دووباری ترمانەیە why not let's لەگەڵ what about I suggest بۆ نمونە وتمان لێرە ئێسامە چی بۆ بێت لە دوای بۆشایە بیسە بەڵام کۆتایی بە نیشانی پرسیاراتوە کەواتاڵێم what about why not forget about work this evening why not لێرە why not بۆ بێ why not کاتێ بەکارێت لە دوای بۆشایەوە بیس بێت بە کۆتایی نیشانی پرسیار بێ ئەمان let's بۆ بێ let's go out to see a film instead کۆتایی فلستۆپە و دوای بۆشایش بیسە ئەڵێ let's ئەمان seeing the crew George choose film لە دوای بۆشایە ڤێرب ئایانجیمانە کەواتە what about یان how about بۆ بێت لەمەشیانە لە دوای بۆشایە subject یەکمانە اینجا بیزاتەوە کەواتە I suggest بێ I suggest we meet at the cinema at 7 لێرەش فلستۆپمانەیە ئەمە دووباری suggestionە. دوای نوتی چوار هەروانەی سێ و چوارمان هەیە weren't you amazed by the speech of New York Life ئەمە ڕاینانەیە کە لێرا بۆم داناویت یەکەم دانای خۆی حلکراوە دواتر لێرا کۆمەڵی حلم داناوە ئەمە حلی هەر ڕاینانەکە هەموویەتی ئەتوانی خۆت دوای لە سەر کتێبەکەی خۆت حلیکەیت ئیسفادەی لێەکەیت ئەمی زۆر گرنگە. دوای ئەوە لێرەش کۆمەڵی حلی ترم داناوە I think he بۆشایش I think she must be at home ئەمەش مۆزوعی سێرتەنەتی پۆسەبڵەتیە و حلەکانی ئەمە سێدانەیە حلەکان لێرە داناوە. دوای ئەوە مۆزوعی ترمان هەیە ئەویش cause و effectە cause و effect so because بەکارەتەوە کە دوورستا بەسێتەوە بەیەکەوە I am good at working with words comma so when I leave school I want to become a journalist کەواتە مۆزوعی cause و effect لە پۆل 11 خوێندیمانە when my friend leaves school he and she wants to become an artist بۆچی ئێ بە artist because he and she is good at art دوورسێ بەسۆتە بەیەکەوە ئەمە کەوزە ئەمە ئیفێکتەکەیە ئەمە ئەنجامەکەیە هۆ ئەنجامە کە بۆچی ئێ بێ بە artist زەبەر ئەوەی کە لە مۆزوعی ئارتا زیرەکە. مۆزوعێکی لاوەچیە ئەوە مۆزوعێکی زۆر سەرەکی نییە هیوادارم سووتان لێبینی بێت کاتێکی خۆش بۆ هەموو